ریال می حاوت مان بینی و ریال می حاوت پروش مان بینی امرو ریال می حاوت آیا بینین که مودلک نزم تره لوان لهمان زنجیره بلام لوان نزم تره و خالی لوازی هیا و خالی بیزی شی هیا بلام امرو کاتی اویا که بوردی باسی موبایلک بکین آیا لین خراپکان یان لوازکانی چیه و آیا لین باشکانی چیه بلام سرطا پیشوی بچ ملای طوای ویدیو که لایکی ویدیو که لبیر مکا و اگر بینر اکی نوی سبسکرایب چنال کب کا و اگر بینر اکی کنشی چند کامنت یک بونو سبب پیشگیری کردن لایو ویدیو کانی بیروالا و چالاک بونه وی بیروالا بلا مگه در بین اوک پیشگیری یک با من اگر توانی تان سرو شش با حوت خلق بینری این ویدیوی بن و او بزنن سیر کردنی این ویدیوی زور یک لایی تانکات و در باری کرین و نکرینی این موبایل اگر بو خوشت نبید بو یک یک لحاوره کانه دوباره سلام حق تان لبد من پشنگم پشنگ جمال و که میشه لشنال یوتیوب بیروالا در ریلمی حوت ایمان لای امرو بلا مکاتی و یبچین لای توای موبایل که آیا موبایل که خاله لوازه کانی چین و آیا خاله بهزه کانی چین و آیا اصلا موبایل که شاینی پی حالدان یا خود شاینی اوی که به همو جوره که باز بکرید امرو لبیروالا پی حالدانی بو نکرید و جایتیشی نکرید بلکو برونی پیت علم که خاله باشه کانی چیه و خاله لوازه کانی چیه و توش سرپشکی لوی که آیا لگل ام موبایل دا گنجید یا خود نگنجید. بوی سرتا بو کسانی که موبایل که اکران اگداری زمانی کمپانی زیادی ام سی بن لسر موبایل کانتان و باب چین لایک کرنوی پاکتی موبایل که. حالا سرتا کرنوی پاکتی موبایل که و دبین که بکسی که بچوک مانه یا ریبری بکارهنان مانه یا و هر وحا پارزاری که موبایل که مانه که تا را دیگر رنگ که بلای رش داروات و تاریکی کد و پاشان جگه موبایل که مانه که من پیشتر تعقیم کرده تو ازمونم کرده و پاشان که بلی برگاوی کرده و مانه که تبده با کمپانی ریلمی و دواتر ادابتری که برگاوی کرده و مانه که تتواند موبایل که بخیره ای برگاوی بکاته و پاشان به مصر بسی دیزاینه که دیار دیزاینه که پنجمور موبایل که دکیوت بشی دواوا و چوار کامیرا مانه لبشی دواوا و دیزاینه که دتوانم بلیم تا راده یکی گنجا و بدل ما و دتوانم بلیم جوانا خاصتا جیابونه و امشیوی که دلی تا راده یک رنگ که جیوازی هی و ماد دوید و لبشی پیش و رونمه یکی آسایی مانه کامیره که سیلفی لجوری بازنین و رونمه لبشی راست دگمه پاور و هر و ها دگمه رخصنی دنگ کن و لبشی خوار و درچه بیستوک و بلندگو و مایک بگشتی دیزاین اگه شتی که سیر یا خود نامو تدانی که اما جی پیب کم و با استاش به مصر باسی بشی ناوکی موبایل که در بشی ناوکی موبایل که اندروید نوی دیمی لسر جگیر کرو و روکاری تایبت به کمپانی ریالمی ریالمی یو آی لسر جگیر کرو و چار سرکری موبایل که کبری ارداد لسر خیرای موبایل که بهزی موبایل که و هر وطوانه یاری کردنی موبایل که سناب دراغون 662 که قبارکی یا خوشیوازی دار جراوکی 11 نانومتره و 11 نانومتری تا را دیک پیویستی به وزه بالام بدل نیه و کمتر پیویستی به وزه ببراود با 12 نانومتری یا خود 14 نانومتری و امش دگره تو بو نرخکی که نرخی موبایل که لیستاد 200 دولاره و اگر ام بیچوکی لگل دا بتوید 219 دولاره لکاتک دا نرخی اصلی قوی دا بتا 236 دولار بالام کمپانی ریالمی امی کردو با افرکو ام بیچوکی لگل دا بید با کرینی پیش وقتا با استاد به مصر باسی چاره سرکره که دیسان لارو چاره سرکره و بو ام نرخه برای من شعنی چاره سرکره که باشتر بو و ام چاره سرکره بو ام نرخه خالکی لوازه چونکه 200 دلار براستی شاینی چاره سرکری کی باشتره چونکه کمپانی ریلمی خوی موبایلی هی کلم نرخه زور زور نزدیکه و چاره سرکری باشتری لسر جگه کردوا و کمپانی کانی دیکش به همان شیو لم نرخه موبایلی انهیا که چاره سرکری کی باشتری لسر جگه کردوا بلا هم سناب دراغون 662 نتوانم بلیم چاره سرکری کی خراب لم نرخه دا بلا هم بدل نیایوا بجاردی باشتری شیه لبازاره کنده و پاشان باز کردنی بیرگه و بیرگی کهتی موبایل که بدل نیایوا بیرگی موبایل که 128 گیگا و رامی موبایل که یخود گیگی کاتی موبایل که 8 گیگا و کمپانی که دلید اما 8 گیگا و 128 گیگا من با دابین کردون اما شو دکات نرخی موبایل که 200 دلار بید و جوری بیرگه که من 2.1 که دتوانم بلیم با موبایل اسمم نواندکان جوری 2.1 باشترین جوری بیرگه و جوری رامکش من LPDDR4X که امش دیسان با موبایل اسمم نواندکان دکریت بلین باشترین جوری رام یا خود بیرگی کاتیه بلام لیره دانا بشته که گرنگ لبیر بکن ایوش لایک کردنی ویدیو اگر تو اتوید بیروالا بردوام بید لبرهمینانی ویدیو کانی بلایک کردن و در جدان بسیر کردنی ویدیو که پشگیر من بلایکی ویدیو که بکو بردوام بلسیر کردنی ویدیو که دیار کاتی نرخی موبایل که اشکرا کرا به ولات عراق خیر قسم لگل کمپانیا کرد آیا بوشی 200 دلار اما جان بچن شتیکیا وتیان وای امرونی رون ما کمان کم کردو تا بلام کامری 64 میگا پیکسل ایت هيا و هر وای بیرگی 128 تو رامی 8 گیگا ته هيا ول همان کاتا بادری کی 5000 میلی امپیر برگایو کروی کی 8 واتیت هيا اما نو ده کات نرخی موبایل که لم نرخ دب مینه تو بلام بدل نه و برای شخصی خو موبایل که به بشنی له خالی لواز و دکران نرخ کی کم تربیتو لباسی هر شتک دا باسی خالی لوازی او بشد
دەکەین. باسی خاڵی لاوازی بەشی ناوەکیمان کرد و ئێستا بابینە سەر باسی ڕوونمای مۆبایلەکە. دیارە ڕوونمای مۆبایلەکە IPS LCD-ە و قەبارەکەی 6.5 ئینجا و ڕوونەکەی HD پلەسە و چڕی پیکسڵەکانمان 270 پیکسڵە لە هەر ئینجێکی ڕوونماکەدا. بەڵام ئەوەی کۆمپانیاکە زیاتر ئاماژی PAT بوونی تێکرای نێوبوونەوەی 90 هێرتزە لەم ڕوونمایەدا. وایە تێکرای نێوبوونەوەی 90 هێرتز کەمێک مەسروفی زیاتر یاخود تێچووی زیاتر لەسەر کۆمپانیا دەکەوێت بۆ ئەم ڕوونمایە. بەڵام ڕوونی ڕوونماکەمان تەنیا HD پلەسە، واتە لە یوتیوب تەنیا دەتوانیت بە 720 تێری ڤیدیۆکانت بکەیت، کە پێم وایە ئەمەش دیسان بوونی HD پلەس بۆ 200 دۆلار خاڵێکی لاوازە. بەکارهێنەر زیاتر ڕوونی بۆ گرنگە وەک لە 90 هێرتز، چونکە تۆ چارەسەرکەرەکەت ناتوانێت لە ڕووی گەیمینەوە 90 FPS-ت پێبخشێت. بۆیە بێت ئاگاداری ئەوە بیت کە بەکارهێنەر پێشتر پێویستی بە دیقەیەکی جوانە پاشان تێکرای نێوبوونەوەی باشتر. تێکرای نێوبوونەوەی 90 هێرتز بۆ بەکارهێنانی ڕۆژانە و فەیسبوک و یوتیوب وانە هەستێکی کە ڕوونماکەت نەرمترە، جوڵانێکی جوانترت پێبەخشێت وەک لە ڕوونمایەکی 60 هێرتز. بەڵام ئەبێ ئەوەش بزانین کە فول HD پلەس نییە و HD پلەسە. وەلە باسی کامێرەکاندا، دیارە ڕیتمونی کامێرەکانی 4 دانە کامێرامان هەیە لە بەشی دواوە. کامێرای سەرەکیمان 64 مگاپیکسڵە، کامێرای گۆشە فراوانمان 8 مگاپیکسڵە و دوو هەستەوەری دیکەمان هەیە کە هەرێکیان 2 مگاپیکسڵن و هەستەوەرەکانی دیپتە کە یاریدەی وێنەی پۆرتریتە بۆ ناسینەوەی تۆ و لە هەمان کادا هەستەوەری ماکرۆیە بۆ وێنەی زۆر نزیک و وێنەیەک کە بتەوێت فۆکەس لەدەست نەی لە نزیکەوە. و پاشان کامێرای سێڵفیەکەمان 16 مگاپیکسڵە کە کامێرای سێڵفیەکەمان خۆم تاقیم کردەوە، ئەمڕۆ بۆ کامێرەکانی دواوەشم تا ڕادەیەک تاقی کردەوە. ئەتوانم بڵێم بەگشتی لە ڕووی کامێرەکانەوە بە دڵمە و ناتوانم بڵێم پشایانی ڕخنێکی گەورەیە، چونکە کامێرەکانم تاقی کردەوە و لەم نرخەدا ئاستێکی باشت پێدەبەخشێت و لە ڕووی کامێرەوە ناڵێم پشایانی ڕخنێکی گەورەی و با ئێستا وێنەی کامێرەی سێڵفیەکە تاقی بکەینەوە هاوشێوەی هەموو مۆبایلەکانی دیکە. با HDR-ش کار پێ بکەین. وێنەیەکمان با کامێرەی سێڵفیەکە گرت، زووم یەکەین تا ڕادێک دیتێڵەکانمان باشە و لەم نرخەدا توانە بڵێم توانایەکی باشی پێبەخشی و ڕەنگەکانم بەدڵە وایت باڵانس باشە، بەڵام دەموچاوم کەمێک زێرتر بووە باشتر دەبوو و لە ڕووی شارپی تاڵەکانی قژ و ڕیشمەوە توانم بڵێم بەدڵمە و لەم نرخەدا ئاستێکی باشت پێبەخشێت. و ئێستاش باسی بەشەکانی دیکەی مۆبایلەکە بکەین. دەرچی بیستۆک لە مۆبایلەدا هەیە و ئەتوانی بیستۆکی وایەر بەکار بهێنیت بەدڵنیایەوە. و پاشان باسی باتری مۆبایلەکە. باتری مۆبایلەکە 5000 میلیمپێرە و بارگاوی کەرەوەیەکی خێرامان هەیە کە 80 واتە. وایە 80 وات بۆ 5000 میلیمپێر تا ڕادەیەکی هێواشە، درەنگتر پڕیەکات، چونکە باتریەکەمان فراوانە. بەڵام لەم نرخەدا 80 وات ناتوانم بڵێم خاڵێکی لاوازە، بەڵکو 80 وات یەکێکە لە خاڵە باشەکانی ئەم مۆبایلەوە، ناتوانم بڵێم شایانی ڕەخنەیەکی گەورە بێت. بەڵام بەدڵنیایەوە ئەک بۆ نمونە ئەگەر 30 وات یاخود 33 واتێک بووایە بژاردەیەکی باشتر دەبوو. بەڵام ئەبێ ئاگاداری ئەوە بین کە لە کۆتاییدا باتریەکی باشمان هەیە. باتریەکە بۆ چارەسەرکەرەکە بۆ ڕوونماکە بەگشتی ئەتوانم بڵێم باتریەکە زۆر دەبراشە و ئەگەر ڕۆژێک یاخود ڕۆژ و نیوێک بۆ دوو ڕۆژیش بەکاری بێنی کێشەت بۆ دروست ناکات و بەکارهێنەرێک بۆ بەکارهێنەرێکی تر وزە سەرفکردنەکەی دەگۆڕێت بەدڵنیایەوە. لە کۆتاییدا لە بەشەکانی ڕاست و چەپدا خاڵە بەهێزی و لاوازەکانی مۆبایلەکەتان بۆ دانێمەوە. خاڵە بەهێزەکان بۆ نمونە باتریەکی فراوانمان هەیە و بارگاوی کەرەوەیەکی باشمان هەیە و کامێرەکانی کامێرەی دوا بەدڵمە و کامێرەی سێڵفیەکەشین بەدڵە و ڕەخنەی لێ ناگرم. جۆری بیرگا و جۆری ڕامەکەمان جۆرێکی باشە لەم نرخەدا و بیرگەکە خۆی و ڕامەکەش بەدڵمە کە 8 گگا و 128 و UFS 2.1 و ڕامی LPDDR4X کە لە جۆرەکانی زۆر زۆر باش و توانایەکی باشیان هەیە لەم نرخەدا. بەڵام لە ڕووی چارەسەرکەرەوە بۆ ئەم نرخە شایانی چارەسەرکەرێکی باشتر بوو و چارەسەرکەرەکەی خاڵێکی لاوازە. بۆیە چارەسەرکەرەکەی خاڵێکی لاوازە و لە بەشی خاڵە لاوازەکان داینووسین. پاشان لە باسی ڕوونماکەیدا بوونی تێکرای نێوبوونەوەی 90 هێرتز خاڵێکی بەهێزە و قەبارەیەکی گونجاوی هەیە و ئەتوانم بڵێم بەگشتی باشە و دیزاینەکەی جوانە. بەڵام ئەبێ ئەوە لەبیر نەکەین کە HD پلەس و HD پلەس خاڵێکی لاوازە، بەڵام قەبارە و تێکرای نێوبوونەوەکەمان خاڵێکی بەهێزە و HD پلەس خاڵێکی لاوازە لەم مۆبایلەدا. و ئەبێ بەکارهێنەر ئاگاداری ئەوە بێت کە لە یوتیوب و بەکارهێنانی ڕۆژانەدا تەنها بە 720 ئەتوانێت ئەم مۆبایلە بەکاربێنێت. لە ڕووی دیزاینیشەوە نە خاڵێکی بەهێزە نە خاڵێکی لاوازە و دیزاینێکی ئاسایی بۆ کراوە. ئەمە هەموو شتەکان و دەربارەی ئەم مۆبایلە تۆ سەرپشتی لەوەی کە ئایا ئەم مۆبایلە دەکرێت یان نا. ئەرکی من ئەوە بوو کە پێت بڵێم خاڵە باشەکانی چییە و خاڵە لاوازەکانی چییە و پاشان تۆ سەرپشتی لەوەی کە ئایا ئەم مۆبایلە لەگەڵ تۆدا گونجێت بە بەکارهێنانی تۆ دەگونجێت یاخود نا، و پاشان بڕیار لەسەر ئەوە بدە کە ئایا مۆبایلەکە دەکرێت یاخود نایکڕێت و چاوەڕوانی مۆبایلێکی باشتر دەکەیت. لە کۆتاییدا سوپاس کە تاکو ئێستا بینەری ڤیدیۆکە بووی. لایکی ڤیدیۆکە لەبیر مەکە و ئەگەر تاکو ئێستا بینەری ڤیدیۆکەی لە کۆمنت بۆم بنووسە کە تاکو کۆتایی بینەری ڤیدیۆکە بوو، چونکە بۆ من گرنگە بزانم چ بینەرێکم تاکو کۆتایی بینەری ڤیدیۆکان بووە. دووبارە سوپاس کە تاکو ئێستا بینەری ڤیدیۆکە بووی. لایکی ڤیدیۆکە لەبیر مەکە و ئەگەر بینەرێکی نوێی سابسکرایبی چەنالەکە بکە و ئەگەر بینەرێکی کۆنیشی
بنوسە کە تاکو کۆتایی بینەری ڤیدیۆکە بۆ چەند کۆمنتێک بنووسە بۆ پشتگیریکردنی بیرواڵا. بۆی لەرەداینە کۆتایی ڤیدیۆکە و تا ڤیدیۆیەکی تر لە چەناڵی یوتیوبی بیرواڵا منەبیننەوە. سپاردەی خوابن، سپاردەی حەق بن.